لە ساڵی هەشتاوە ئیش تووشی یەکەم لەگەڕش تێراوە ئەو دوکانەمان داناوە. لۆ مانگەکانی ڕەمەزانیش ئەنکە لە مانجی ڕەمەزان چەندەها زۆر تووشیمان ئامادە کردو بۆ خەڵکی هەولێری خۆشەویست وەکو تووشی بە تەمەرهندی، تووشی بە سرکەی هەناری، تووشی مدەبەس، تووشی سۆ، تووشی زەرد، مەعشی خیار و مەعشی تەرۆزی و مەعشی بیبەر ئەوانەمان هەموو ئامادە کردووە بۆ خەڵکی هەولێری خۆشەویست. چەندەها زۆر زەیتونی بە تاون بە چێژمان ئامادە کردووە، زەیتونی مەعشی بە لیمۆ، زەیتونی مەعشی بە بیبەر، زەیتونی مەعشی بە جێزەر، زەیتونی بێخێ. مەسەڵەن بگرە لە زەیتونەکان زەیتونی عێراقیمان هەیە، زەیتونی تورکیمان هەیە، زەیتونی فەلەستینیمان هەیە، زەیتونی یۆنانیمان هەیە، زەیتونی ئیسپانیمان هەیە، زەیتونی خۆماڵیمان هەیە. مانجی ڕەمەزانی خەڵک بە ڕۆژەیە وەڵی ئەمە ڕەمەزانیش نەبی لە خۆی بە زیادی مشتری شتووامان هەیە، بازارمان هەیە، بەس مانجی ڕەمەزانی کە خەرک بە ڕۆژێ خەرک زیاتر دڵی لە بۆ تووشی و مەسەن لە بۆ زۆر شتی دەستن. بەس مانجی ڕەمەزانان خەرک زیاتر بەڕاستی تووشی دەخواتن. یعنی لە هەموو زۆرەکانی مەسەن بابرێت لە زەیتونەکانیش لە هەموو زۆرەکانی ینی بەڕاستی. لە ڕەمەزانێ زۆری تووشی مەسەلەن بابرەی بەعزە زەڵاتە هەیە زیاد دەکەین خەڵک عەزلەیە، زەڵاتەی بە تەمەرهندیمان هەیە، زەڵاتەی بە سرکەی هەناریمان هەیە، زەڵاتەی بە ئاوی هەناریمان هەیە، چەندەها زۆر زەڵاتەی ئەوە زەڵاتەکانە دروستمان کردووە. زەڵاتەی قەیسیمان هەیە، پێشەش نەوع زەڵاتەی بە تام و چێژمان هەیە. بەنسبەت تووشیاتیش مەسەلەن بە ئاوی هەناریمان هەیە، بە سرکەی هەناریمان هەیە، تووشی بە تەمەرهندیمان هەیە، تووشی سۆرمان هەیە، تووشی زەردمان هەیە، مشەکەلمان هەیە، مەعشی خیارمان هەیە، مەعشی تەرۆزی، ینی هەموو بابەتەکانمان هەیە. ینی ئامادەمان کردووە بۆ مانجی ڕەمەزانی پیرۆز بۆ خەڵکی شاری هەولێری خۆشەویست بۆ هەموو کوردستانیان. بابرین ئەگە بەگشتی بە زەیتون و بە زەڵاتە و بە تووشیات و بە مەوادەکانی تووشی یعنی ئیمکانە 70-80 بابەتمان هەبیتن، 70-80 نوعمان هەبیتن. چونکە مەسەلەن بابرین لە تووشی خۆهاری بەس تەرۆزی نییە، تەرۆزیە، خیارە، مەعشیە، بیبەری شیرنە، بیبەری تیژە، سیری خۆمانە، سیری عەجەمە، سێوی بنعاردیە، کەلەمە، قەرنابیتە، یعنی بابەتەکان زۆرن. یعنی کابرا شێت تووشش دەباتن بەس دەشێت تووشش تەقریبەن 10 بابەت 12 بابەت تێدا لە 1 کیلۆ تووشی.